سڵاوتان لێبی خۆشەویستان ئەو کاتەتان باش لەو دوسێ هەفتەی داهاتوو بەنامەکی زۆر چڕ و پڕمان لەبەردەستە ئەویش سەفەرکردنە بەناو هەموو ئەمریکا هەموو ویلایەتەکان هەر شار و کون و کەلەبەرێکی ئەو شوێنە هەبیتن ئەو وڵاتە لە ویلایەتی کالیفۆرنیا دەست پێ دەکەین لە ڕۆژئاوایەکەی لە بۆ ئۆریگن و سیاتل و بەسەر دەکەوین دەپەڕینەوە کەنەدا و ئیتر دێینەوە سەر باکوورەکەی هەر شوێنێک خۆش بیتن تەسویر دەکەم جا من تکام لە ئێوەیە هەر شوێنێک کە بەدڵتانە لە هەر شوێنێک بینیتانە بە comment بۆم نووسن هەتا منیش ئیستفادە لێ بکەم ڤیدیۆ لەسەر دروست کەم ڕۆژانە ئاگامان لێک دەبیتن لە هەموو social media یەکان لە ئینستاگرام بە ناوی ئالان نوقتە ئالان dot فەرحان dot official لە تیک تۆک و ئینستاگرام و تر لە فەیسبوک و یوتیوب ئەوانە ئالان فەرحان ئاگامان لێک دەبی ڤیدیۆیەکان لەسەرە من بڵاوکردنەوە لەسەر ئەنگۆ باشە کاتێکی خۆش و دوعای خێرمەوە بکەن هەر شاد بن. سڵاوتان لێبی خۆشەویستان ئەو کاتەتان باش.